ئێوارە باش کوردستان، ئێوارە باش گەلی تێکۆشەری کورد، ئێوارە باش بنەماڵەی شەیدی سەبەرزەکان. ئازیزان و خۆشەویستان لەم ئێوارە باشەدا چی ناو دنیای جوانی شێوەکاری دنیای جوانی ڕنگ کە کاریگەریکی زۆری هەیە لەسەر مرۆڤ و لەسەر کۆمەلگا. ئەبینن کە لە ڕاستی لە هەموو دنیا تابلۆ هەیە بە ملیارد بە ملیۆنها پارە ئەفرۆشێ، هەتا توان بڵێم لە زێڕی زۆرجار لە زێڕ گرانترە ئەو کەسانێک کە هۆگری ئەو کارانن. بەڵام زۆر بەداخەوە هیشتا لە کۆمەلگای ئێمە لە کۆمەلگای کوردەواریە ئەو جۆرەی کە ئەبێ خەڵک لایەنگری کاری هونەری بە گشتی و کاری شێوەکاری بە تایبەت بێ نین. هیوادارم ئەو شعورە جوانە لە کۆمەلگای ئێمەشا دروست بێ لە بەڕێوە بتوان هەم پاڵپشتی ئەو هونەرمەندانە بن کە و کاراکەن هەم لە ماڵەکانان لە جیای تابلۆی چینی و ئەم شتانە تابلۆی ئەسڵی هونەرمەندان هەڵواسن و لە شوێنە گشتیەکان ئینشاءاللا لە ئیدارە و لەم شوێنانە کە تابلۆی ئەو هونەرمەندانە کە بە ساڵانە خەریکی و کارانن کوردەواریان جوان کردووە لە زۆر شۆنا هونەرمەندانی کورد پەیکەریان دروست کردووە کاری شێوەکاریان کۆ لە قەو دیوارەکانەوە. هیوادارم گەلی ئێمە بەو شعورە بگا کە ڕێز لە کاری ئەوان و لە بەگشتی لە هونەر و بەتایبەتی لە کاری شێوەکاری بگرن. بۆ باسکردن لە کاری شێوەکاری و بەتایبەت کاری کاک مزەفەری نامداری، ئەمڕۆ میوانداری بە ڕێز کاک مزەفەر نامداریمان کردووە کە کاری شێوەکاریەکە خەڵکی شاری سنەی خۆشەویستە بە ساڵانە خەریک کاری شێوەکاری و تاڕادەیەکیش کاری پەیکەرتاشیە کات کاری دەکۆراسیۆنەوە شتانیشەکە لە درێژەی بەرنامەکەدا ئەیدوێنین با باسی ئەوانشمان لۆ بکات. کاک مزەفەر یان بەخێر بیت. زۆر سپاس کەم فرسەدەدا بێمە جارێکی تر لە نەورۆستی و لە بەرنامەی ئێوارە باش ئامادە بوویت. بە سڵاو و سپاس بۆ بینەران هەروە جەنابت و بەڕێوەبەرانی ئەو بەرنامە. هیوادارم بتوانین لە خزمەتی ئەو خەڵکە ئەو جۆرە کە پێویستە هەر بژی کاکم زیگیان بۆ پەنجەڕەنگی تۆ هەمیشە لە خزمەتی خەڵکە بوویت و توانی و تا ژیانی خەڵک چە خەبات بێ چە ژیانی ئاسایی بێ کردووتە بە تابلۆ جارێکی تر پیشانی خەڵک داوە. ئیسەیش کۆمەڵە کاری جوانە تێناوە با پێشەکی بە یەکە و تواشای کەین دوایی دێمەوە خزمەتی جەناب. بەڵی ئایزان و خۆشەویستانی سەر چەند کارێکی کاکەم زەفەر هەیە پێکەوە تواشایەکەین دوای دینەوە سدێ فەرموو.
هر بجی که اگم دیگن دست خوش به براسی زور جوان و سرنج را کرشن تابلو کرد هر بجی که اگم زفر جناب دو که شیو کاری که کرد چنده جیانی گلی امال نو کارکان تا رنگی دعوت ها ابینم که زور به کارکانت کاری کردین چنده بگشتی جیانی گلی امال کارکان تا رنگی دعوت ها والله نتوانم بیرم وکوال بارکی خاطر ها لجیانی منالیم تا او دمیکا لشارک ما بوم اوانا وکو بشکل جیانم پردگلی که گوره لپره زینگی رو جکان ما وکو رنگ دانوه که به وقفه لطبلوکان مستایکم بدیف کری مثلا دیاره من نتوانم بیشم 30 ساله لا کومالگای خوام دورم ممکنه پرک رنگو بوی کونی فیو بی یا لواقع الله میجوی که کلتوری که بشکل میجو کلتوری ملت کم وکو هرکی که سرشان مزانم که بتوانم او جیانه که لا پیشوا بوگما پرده که ربطی بم با روزه که که امرو تیا اجیم و حتی ملت کم تیا اجیم این دیاره اگر سیری او تابلو گلا ایوینید دقیقا روز گلی که امروزش تکراره بیتو هر واقع 30 سال 100 سال لتاریخ ملت کم مبارزه و مقاومت بوگا امروزش بی وقفه به شوی که گرید راو هر او روزگل ادامه هست جا ممکنه برک شوازی رنگکان تازه بی بلام رنگو بوکا هر او رنگو بوی میروی ملت کم که اگم زدیال جناب دو که شوکاری که خلکی شاری سنا کمال کسایتی و بیروری به قولک خود لشاری سنا هنو جنابش دو که خود بودت بشکل بیرتی داگیر کردوا چند توانی و تا کار لسر و کسایتی و بیروریانه که لمنالی عباجه تشتو لشاری سنب که والله پره که وک پا دیارتنی خواکانم دیاره که من اگر 30 سال دورم هرچی خو اوینم بشاره که مورو قیم اوینم یعنی منم تحول 30 ساله لا چون بیشم درو دیواره که نه نوینم هر فیلم کونه کس بله هر فیلم کونه و قول جنابت جا اوسه که کومل شخصیتو کسایتی لو روشگلی جیانم دا سبت بوگل حافظه ما جایی سبس شکی دوانه سا بدیتنی یک اکس تکراره بیتو یا عکس کی کن تیت او شده بخاطف کرمن من توانیم ما لشخصیت گل ناودار تا شخصیت گل سرن راکش و حتی شخصیت گلی که خوش قصه بوگن یا هندی که چون ناقص العز بوگن کمندان بوگن بشه کمندان بوگن بشه وی بلام خوین شیرین بوگن لکومالگا کما سایم کرگا مجموعه ای که لو شخصیه گله کو کمو باشه که اگم زی امانه که ای کشی او کسایت یعنی که باست کر هل زین تا ماوی لروی عکسکان یعنی کشی بله زور کشتی که مثلا من تا شادی که کشم یا همه ایشایی که کشم هل زین تا ماوی تو هل زین ماوی لخو نه عکسک لی همه ایشایی مست نه ایشتی بلان پیم وای هر او روش گله لبر مال سرداره دقیق لبیرم تید که دیگه ما رنگ لسکو کراسوش تکی چون بو حتا قرکه چون قیشی کریاو سر کومکانی چون بو چاو گلی یعنی تیم کوشکانی حتا تک پوشکان پای که اگر زفر زور سر ببور اگر لبیرد بی
بۆیە پێشیانەوە ئیشایی دەشایی نەبووە هیچێکی قبول ناکرد تمانێ قبولی ناکرد زۆر سەربوو هەر دەشایی قبولە کرد بەڵێ فرەیە لە حەتا مەلورو کاورات ماوەکی بگەڕێ بەشۆ یا لە دوکانێکە ئاگەر یەرێکی وات مقدارە سەکامەشیانێ حەتمەن دەبووە قانەکە کراتە دویانە داشایی وای سەو کەسانەی کە دیویانە زۆر بیرەوەری خۆشە شارێک و کولتورێک بەو کەسانە خۆشە بەڕاستی یا خلەمیتانی بەو کەسایەتیانە خۆشە بەڕاستی بۆ ئینسان بیری هەی وڵاتی خۆیەکە بیری شاری خۆیەکە بیری ئەو شتانەکە ئەو کولتورانە ئەو کەسانی کە لەو سەردەما بوون بەڕاستی دەقیقەن یامە سەر خلەمیتانێک بەڵێ خلەمیتان هەمیشە فاڵێکی ئەگەرتە هەروەکە وای بەڵام هەمیشە دەستیشی ئامادە بوو چۆن هەکو حەساوەکەی گەرەک بوو کە مەسەڵەن من هیچ شتێکم نەوگە حەکسێک هیچ شتێکەوە فقەت ئەو شتەکە لە زێنما حەک بووگە یا زەب بووگە توانیمە بیکەم بە تابلێت سرنجڕاکێشە بەڕاستی کاگەم بۆ ئەو چتێرە لەبێن نەچێت کاگەم زەفەر باسی خەڵاتی ملەتی کوردت کرد دیارە جەنابی شت ماوەیەک لە ڕیزی پڕ لە شانازی بۆ خەبات و ڕزگاری میلەتەکەمان دژی داگیرکەران لە شاخا بوویت خەباتی میلەتەکەمان چەندە لەناو کارەکانی جەناب تا ڕەنگی داوەتەوە یا ئەو ڕۆژانی کە جەنابت لە شاخا بووی وەکو ئەو کە لە شاری سنە بۆ شتانی کە لە زەهنت ماوە ئایا شتانی لە زەهنت ماوە کردوتە بە تابلۆ دیارە من هەر ڕۆژگەلی پێش ئینقلاب نمایشگایەکم بوو لە سنا لە باشگای کارمەندانە پتە زۆرتری تەرە بوو و تا ئیسش بێوەقفە قسایم کردوە ئەو ژیانگە لە ئەوە تابلۆ نیشانگاکە وەختە لە خەباتی خەڵکی سنە دژی ڕژیمی شا بوو کاتێک دژی ڕژیمی شا بوو بەڵام فرەتر من ناتووم لە شاعرەکان و کەسایەتیە کوردەکان و وەک قانایەک و مەسەڵەن یا قازی محەممەدێک یا شاعرێک بە شەکل شار و نووسرە کوردەکان ئەوانە بوو تەحوڵێکشی لە تەرحگەلێ بوو لە بە بینشێکی شەڕ مسەلحانە و ئامادەکردن خەڵک و چەکدارکردن و ئەو شتێنە بوو هاشی لاتە و کارانە ماوەن یان ئەکسوشتت لێ هەیە بەداخەوە هیچ هێنێکم نییە فقەت ئەوە نمایشگاوێژی وەک خاترێک ماوە چون نەتەنیا ئەوە کە من بەهاتنە دەرەوەم لە شار هەموو شتەکان لە ناوچوو ئەو کادرۆکێسە ئەمکانات نەبوو ئەکسی لێوی بخێسەر فلاشێ هەڵیگریتەوە شرایط نەبوو حەتا کە ئەگەر بڕێک لە ئەکسەکانم بوو ئەوی شەر کە بەهاتنەوە دەرەوەی من لە ژێرگڵا ڕزیە بۆ نمونە مامۆساهێ من هات من تەرحەکی سەری ئەم کێشە لە ئەوای لە انقلاب یا مەسەنکە لە تابلۆکانم کە داپێ مامۆسا گۆران بوو شاعر لەسەر کەڵپۆسی کەدامە مامۆساهێ من جا ئەکسێکمان بوو تەک مامۆساهێ منەکە من لەبێن ئەو بێروت کورد ئەحمەدیە تانشن حەتا و ئەکسێشم هەر نەدیەوە پرشتمان لەبێن چوو هەتوانم بێژم ئیتر من لەسەر بنەمایەکی نوێ هاتم کارگەلی لە سوێدا دەستکرد کەم دەستپێکرەوە حەتا ماوەی ئەوایل شۆڕشیش هەروە کە بۆ خۆتان نەزان بڕێک بەهای کەم ئەدریابە کارە هونەریەکان چوون مەراحەلێکی بەعەدیە و قسە و قسە دەیەکی تۆری یاری بایخ بە کاری نظامیە درا هەرتا بوارەکانی تە بەڕاستی بەڵێ گەشەی کردبوو ڕاستە زۆر بەداخەوە کاکەم زێ هەرچەند شۆڕشە بێ هەمەلایە نەبێ لە ڕاستیدا ئەتوانی هونەر وەکو چەکێک دژی داگیرکەرانی کوردستان بەکاری وەڵام بەداخەوە و وەختە و کەماسی هەبوو کە زۆر کەم گرنگیانەدا بەکاری هونەری بەگشتی کاکەم زەفەر ژن و خەباتی ژنان کە ئێستا جەنابت ئەبینی لە ڕۆژاوای کوردستان ژنی کورد بەرانبەر داعش ئەو دڕندانە
شور و شركن جنو خباتي جنان شندل كارغاني كاغم زفرا رنگ داناي هي بلوا بس لايف نيرم بو او شهيدة كتانو جنانا كرشيان شكانت كالشاري سنا كم نبون ولا ريس شورشا رشيان شكانو شهيد بون اتوانم بيرم كاغر لشورشا كان بيشوات تاكو توكيك كشبوات لبخوشي ولا سنا با وكو النيلوي كي زيندو هيزكي اللي هاتو هاتنو او رجعانش كان لسان صلاة ورزم هي بوشيدة بابي جم كاك نزمة من تا اوجي غالي دسماتوا لم تابلو كان ما نتانيا لخباتي بريجيري بلكو لخزمت بشورشا هاتوم ولا فرماندهية سطحي فرماندهية شورشا شنا كان او دورا كان نقشا كان نشان داوا يعني سمبولم كروا كروا شويكي سمبوليسم داوا با هنا كان هو اتوانم بيجم الرئيس وخشبيستي منا بو او مبارزو ليها تفيجنا كان تابلو كان خم اتوانم بيجم اتوان او شلا باس كان بلا يعني تابلو كان شايتي اشتان لتابلو كان ديارك جنابت حسب مسؤوليتك هو سبارد بجنان وسبارد بخباتي جنان ك وكو جناب اشتام اجت بيكر هل تولي ميجو هل تولي خباتي شورش كراني قالي كل دا قرباني زور دراوا جنيش لغل بياوا بتابد استا بيني هم لباكور هم لرجاوا لراسي دا شو روج لسنگري برگريان ايش لغل واناي كا ميجو بخوي ودرنده اواي نديو كاكم زفر كاكم زفر جنابت كا نقاشي اكيشي بير لوا اكي تو كا چه شوازيك زياتر سنجرا كشا بون مونة تابلوي جني كا كيشي كا چكي بيان تابلوي پشمرگه کی بریندار یا گریلای کی برینداره کشی بی لوا که تو که با چه شوازی بی کشی زیادتر سنج را کشه بید؟ تو چت لیرا سرکیه لکشانی تبلیگا یک پیروکا که یا ایده که یا یک شوازی کشانه که تکنیکا که یا باقی یا تکنیکا که زور جار شێوازەکە زیاتر بەردەستاکاتەوە واقعی تر ئەنوێنێت لەر هەماهەنگی لەرا بووە رابطەی بێنەوە دوانە دەرکی ئەوە هەبێتە هۆی وەکە هونەرمەند بتوانێ تابلۆکەی ئەرزشێکی خاستر پەیاکە زۆر جارێ بگەم مجبوره بگوره زاویه دیده کن بگوره مثلا بعضی وقت کن ممکنه تو شهیده بکشید هر دقیقاً با جوره نوید که شهیده کتی بوید او جوره که لمشتا بوه او جوره که دقیق لمشتا یا مجبوری گران کاری بید بو او خلق باشتر درکی کن شتکا ساده که تو بو خلق او بشکل وظیفه کار هنریه بتای بشه و کاری که تکنیک که رو کرنگو ترحو دورن زیکه که پرسپکتیو دورن زیکه کمک کرد با کتوب توانی باشتر کار کرد ارائه بی هوايا زیادتر جناب تکای رنگ رو غنه کی کارم زفر والله من فرق نکه پر وقت به میلادک پر وقت از پاستل کار کنم یا بعض وقت گلس با آورن یک کار کنم فرق نکه ایست من پیرم اینیم لتا پرک لتا بلوکان ما من پارچه که زبر تیرم زرب بید رنگی که پیای کشم که اشست نبان تابلوکا لیرتیم او شوازک تازه لیا
تابلو كايتر تنيا قلم نيا بيتينكا يا لرنا فرق ناكات زور جارس رانا كان تينا كومك يكتر پاستيلة كيشو ممكنا لبين پاستيلة كا پاستيل لوقاس يا قلم رانيا بين بميدا رانيش بعد شكالي برجستا كمو زينجي كمو إيساو شوازن يا لإمرو ريكار ونرا وقديم إنسان خويوا بسكا بيك بيك شكل لران بيك شكل لنقاشي كاغم زفر وكو ما نوا چه شواز باشتر منتو يعني جناب تابلو كيشي بي لواكي دوك ام تابلوه چه ماتريال استفاده كي بو بتواني ام تابلو بمنتو جلر ران رانگلي كست صبات يان زياترا مثلا رانگلي كا هزار سال اميني مثلا وك رانگل شوشي سيليكاتي كان لتابلو القديمة استفادة كريا رنجلي بوس كيان كتاو تك كروغن كارشك بزركا قاتي على كرنجلي ورغو روغن يا رنجلي مثلا إذا رنجلي ألماني هاز صباتي فرتر مصر رنجلين يكان هو أنا ولي زور شد هاز كتوتي برنجي سادي كشي لعابي كشي بسريا او لعبن نقاداري باريس قاري ليكا نقاداري كاتك لأكسيد بون لهوا لبيني نوار إسايتر كاركان كيغا او آتا كيغا او مرحلة بو نقاداري كرني شوغل فراس ناتوين بين تنيا رمو روغن عمينتو والله او كاركونانيش كالا كونا هبو آسارا كونا كان كيسب مليون ها افروشی اتوان او کاری شو و تابلو گلب کن که زیادتر مینه تو؟ بله لباس سازی کنی انا ایسا اصلا به شکل موزه گل افرادی کس فقط باز سازی کار کنه کن او رنگ که بکار بریا و تجزیه کرید با وسیله اشعه دوی تیر عینی او رنگ تیری تو هر با روغن گلا بس هذه وكارا كيتو يعني ايش كاري يلي سر ارزشي تابلو كده انا نه تابلو كبي ارزش ناويتو يعني تاو تابلو هل ارزش كي ارزش تاريخ يا كيا جاي ساغرتين قيمة النبانيو هو على مرحلة دوما مرحلة اولي لمرحلة دوما بازرغانا تسليم اجري بلام لمرحلة اولا ميروي هنا ركيا أرشك تعينك لا هو كأمتي ناقوك له نرى باسكرية أرش تاريخ لكيا لا أرزش مادية كي باسكرية أوي كتاب لي جرانبي زياتري أرزشي ميجو يكيا كلو سردما كم كسبوا كشتكي أواب كشي يعني بوشي مثلا تاب لي بمليون أفروشك تواشاكا كاك نجمان وقتك هنرمند يتت شوازك نوي إيسا ممكنا شل صالو بربيت كيرت الدنيا هنرو وكو بيش كسواتيكي كاركاني أرزشي شخصيتي هيا يعني شخصيتك هنرية وكو شخصيتك فوتبال كبلوزكي شاني أرزشي ياك بيلاوكان شاني أرزشي خاوني أو شوازة خاوني أو شوازة هرواي على دنگا خاوني او دنگا ممكن صدان كس او دنگا تكرار كاتو ناتوانيت يتجيغي او بغري شون او كسك خلقينري او ينسا قوري كريكا دا هنان لكاركا دا هنري اوكتا دا دقيقا دا هنرا مثلا ممكن هزاران تابلو بيت هن 15 سالة أوبر ولم كان تابلو إيك أبم جورا نرخي بو جورا أرزشي هيا سباس كاكم زيا عايزانو خوشويستان بردوامين باسا كمان باسي شيوكاريا هنرمندي خوشويست هنرمندي شيوكار كاكم زفر نامداري
خەڵکی شاری سنە لە سوودی ئامادە ئێستش تەلەفونەکانە کرێتەوە ئەو بەڕێزانەی کە پیان خۆشە بەشدار بن لەگەڵمانە و لە بواری بەرنامەکەدا و لە مژاری بەرنامەکەدا هەر پرسیارێکیانەیە لە میوانی بەڕێزی هەر شتێکیانەیە سەبارەت بە مژاری بەرنامەکە باسی بکەن. کاکە مزە کوردستان بە گشتی لە سەرچاوەی مێژووی و فەرش و ئاساری کۆنوانە دەوڵەمەنە. ئەم کارانە تا چه ڕادەی لە کارەکانی تۆ لە کاری شێوەکارییەکانی تۆ ڕەنگی داواتەوە؟ مەسەڵەن بیناکان، ڕەنگی فەرشەکان، کولتور، ئەو شتانە. ئەمە بەشێک ئەو وەسە کە بێژم بەداخەوە لە مێژووی هونەرێمە یەک سەکتەی کالەبێن کاتوانم بێژم 2000 ساڵ لەوبەرەوە تا ئەم سەدەی ئەخیرە کە مەسەڵەن لە شرایطێکە هونەرەکانی کورد شانی داوە لە شان هونەرەکانی رۆمانیسمی ئیتالیا یا شێوەکارەکانی یونان لە لحاظی پێکەرسازی و شتە و هونەرێکی کە ماوەتەوە. جائیسا ئەگەر ئەو کەسە کە ئەو کارگەلیە کردگە حتما تەراحیش بووگە توانی یا لەسەر پارچە و کاغەزیش ئونە چیرە دەست بێت. بەڵام بەداخەوە لەو وەکت مدەتێکە کە تا سەساڵ ئەخیر ئێمە ئەم هینەمان تووشی بێباوکی بووگە ئەم هونەرەمان. بەڵام لە سەساڵ ئەخیرە بڕێک هەرزش دنیا بە ئاساوارە کۆنەکان و هەروە چە شتێک ئەم سەرنگێ ڕاکێشە هونەرێکی هونەری مودێرن وەختێ هات بە هەرزشە کۆنەکان سەرچاوەیەدا توانم لێرە پەرانتسی بووچک بکەمەوە بۆ ئەو خۆشەویستگەلەکە ڕەوتی هونەرە هینەکەن. مەسەڵەن تۆ ئەوینی شێرێک درۆسەکرگێ نە جووچکەی هەستە گوێچکەی هەستە ڕیشی هەست کۆگا کوچکێکە وەکین قەدیم بە شێوەی مودێرن لە کارە مودێرنەکان هات. یعنی ئەرزشتانیانێ بۆ ئەو شێوە قەدیمەکە بە وەکە قەدیم ئەگەر ئەو شێوەگە لە بە شێوەی ساکارەکریە بۆ ترس لە جوانەوەرەکان ئیسا کردی بۆ ئەرزشی هونەر زەرافەتی هونەر و ئەرزش بۆ شێوازی هونەر. جا ئەوە کەم کەم بوو بە هۆیەوە بوو بە بنەمایک هەم ئەرزش بۆ هونەری قەدیم دانەرگێت هەم سەرن ڕاکێش کرد حتا لە بێن خەڵکی عادی عادیەکەمانە فکر کاتەوە کە با بە ئەو شتە مێژوویە سەوینەر کوچەڵێ بینە و بنیامێکی فەلایەکی کەشاوەرزێکی پێوای ئەرزشێکی تاریخی هەست. ئەمە بۆ خۆی جێگەی خۆشیە وردە وردە بە خەبەر هێنانە بۆ هێنونەر. بەڵام لە واقعا بواری ژیانەکەیان لە مەرحەلەی ئەوەڵا ئەو بە ئەرزش مادیەکەی فکرەکاتەوە نە بە ئەرزش هونەریەکەی کەمە پارەی بۆکە چەنێ پارەی بۆکە ئومێدەوارم بگەین بەو مەرحەلە هەمویان بە جێگێ ئەوە ئەرزش هونەریەکەیشی ببینن. یعنی هەر ئەوە کە ئەمڕۆژ 200 تمەنی بۆکە ممکنە سۆزی 1000 تمەنی بۆ بکە. ئەگەر بەوەی ئەرزشەی پێوات کە ئەرزش هونەریەکەیە ئەو وەختە کەم کەم ئەتوانین بێژین هونەر خەریکە لەناو خەڵکەکە ئێمە وەکو هونەر تەرسمی جێگا ئەکاتەوە ئەرزش پێیا ئەکات لەم وڵاتانە کاگەم زەفەر خۆت باشە زانی ئەو شتان ناسنامە هەیە بوون مونە شتە کۆنەکان کە لە توولی مێژووی سوێدا دروستکراوە کتێبێکی هەیە تۆ حەتا شتێک لە ئاکشۆناکڕی لە ناو ئینتەرنێتا ئەگەڕی بۆی ئەگەر مارکێ بێ ئەیژێ ئەمە ئەونە ئەرزش یەسو لە ساڵی فلان و فلانە دروست بووە
بەڵام بەداخەوە لە لای ئێمە ئەو شتانە نییە بۆیە کەسێک شتێکە دۆزێتەوە هەروە بووە لە لای ئێمە شتێکی دۆزیوەتەوە یان ماڵی دروستکووە شتێکی دۆزیەوە بردیۆدایەتە ئەنتیک فرۆشی بە پارێکی کەملیان کڕیەوە نەیزانیوە مەسەڵەن ئێسەیش بە ئێستیشەوە ئەو شتەنە موزەخانێکی نیشتوانیمان نیە کە کارهایەکی وەکو ژەناوە دۆکو شێوە کارەکانی ترێکن لەوێ هەڵبگیرێت من لە سەرەتای بەرنامەکەشەوە باسم کە زۆر بەداخەوە لەگەر ڕێزمە بۆ میلەتی کورد لەوانەیە هۆکاری ئەوەیش بێ کە تاکو ئێستا دوژمنان نیانشت ئاسایش بە خۆمانەوە بین بەڵام ئەو شعورەی کە لە ناو خەڵکانی ترا ئەیبینی لە ناو میلەتانی ئوروپای بین لەلای ئێمە سەبارەت بە هونەر بە کشتی و کاری شێوەکاری نابینی بەڕاستیکا گەمزێ دوو شتە یەکێکی کاک نەرمە ئەوەیەکە ئێمە بێکەیان بووین تەلفۆنێکمان لەگەڵایە کاکەم زەفەر باو تەلفۆنە بورین دێمەوە خزمەت تەلفۆنێکمان لەگەڵای پێمای بەڕێ سەردەشتم کاتت باش بەڕێزم لە سەردەشتەوە خوشحاڵم کە دەبینم هونەرمەندێک بە تەجروبە هونەرمەندێکی شۆڕشگاز کە گێل کورتێکی بەڕاستی ئێمە جوانانی کورت شەخصیەتێکی وەکو کاک مزەفەر و هەمسواری کاک مزەفەر و هەروەها جناب شتەخاوە زمان زۆر پێویستین سپەینی ئەوانە لازم بۆ جوانان ئەو هونەران فێر بن بەڕاستی چن وەرهان دیگری لە ڕۆژهەڵات بەسەێرانش و ئەم کەزەزان شاراوە نیە کە هیچ تر ئیجازە نیە کە بەبیکە جامەگەم بە قەڵی کاە بەڵێ ژیانی خۆت بفرۆشی بۆمانی سپەینە کاوەش لە شەڕەفیمان ناات بەڕاستی ئەوی حەت خەر زۆر فرنجە باکێشانی کاک ئوستاد مزەفەر ئەو مەتەلفەک کە بە قەڵی حەجەمی سارسپیەوە مەتەلفەک بە کوردی جوان ناڵان مەتەلفەکێک بوو تایان بەسرا بوو تای بەسرا بوو نیواز کوردی بەرمو زۆر فرنجە باکێشان کە دەرجان مدیری ئەو برادەران ئەو خۆشەویستانی کە بەداخەوە چی دەوڵەتیان کرێەوە ڕوبەڕووگەلی خۆیان دەوەستنەوە کە زۆر شێرمینان هیوادارن زۆرتر فکر لە خۆیان بکەنەوە کەەوە عزیتدا میوانم کە جوانی دەری کورد سپەینی ئەو منداڵی وانی سەجۆفی ئەو گەلێنە فکر لە خۆیان نەکەنەوە ئەلان کە ژیان فوڵە شتێک وەردەگرن سەر بەردنەوە چاوی خۆیان بگرن سپەینی کە ئەو وڵاتە ئازادی منداڵیش حەتا خۆشی دەتوانی استفادە لەو ئازادی بەگری هیوادارم هیوادارم کە ئوستاد مزەفەر بەردەوامی لەسەر ئەو شتە من یعنی لەحتا هی گەڵمەوە بەزی خۆمدا بکرێنم لەبەر بنا بتو بەڕێزێکی وەک تاکە نەجما هیوادارم هەر بەردەوامبی و هەموو گەلی ڕۆژهەڵاتیش و هەموو چارەسەکان هەندی ئەو زەحمات ئێوە بزانن هیوادارین هیوادارین خودار زۆر سپاس بەڕێزم پێمابێت تەلەفۆنەکەی بشتا زۆر سپاس ئەو شعورە جوانە تەکەین بەڕێزم زۆر سپاس بۆ بەشایەکەت کاکە فەرهادمان لەگەڵایە لە سنە کاک فەرهاد یان کاتت باش سلام کاک نەجمە مەرحەبا سەرچاوەکانم بەڕێزم فەرموو دەنگتان خۆش بێ دەمتان خۆش بێ فرە خۆشحاڵم دەنگتان نەبیستم زۆر سپاس بەڕێزم هەروە سلام عەزەکەم لە میێوانی بەڕێستان کاک مزەفەر نامداری کە دەمێک کە یانەمان بینی وە دومان بۆی چەنگ وە تاسێمان کردووە مزەفەر گیان سلام سلام لە منەو مەمنونم خۆش بیت بە قەڵس نەیوانەزم هەر خۆش بیت خۆش بیت کاک مزەفەر گیان تابلۆکانتم دوای ساڵها بینی زۆرم پێ خۆش بوو و هەر وەک جاران تامازرۆی دیتن تو بیستنی دەنگ تو هەروەها پێمان خۆشەکە لە خەمەت تاکە نەجمە گیانە دانیشتن و کۆڕێکی خۆشتان هەیە و جێگەمان لای ئێوە و ئێوەی لێدەوێ ما هەنوو جێگەتان لە ئێمە خاڵیە هەر بزی کاکە فەرهاد گیان هیوادارم ڕۆژێ بتوانین بە خۆشیەوە بینە ناوتان و بە دیداری هەمووتان شاد بینەوە بەڕێزم والله هیوادارین جێگەتان هە لە لەحزە لەحزەی کاتەکانمانە لە زینگیمانە لە شوێنەوارەکان شارسنە هەر بزی کاک فەرهاد گیان لەت بە قوربان ڕێزی تایبەتیمانەیە بوو هەروە دەنگ تەژنەوین گۆرانی خۆشەکانت سرودنیشتمانیەکانت پێشانازیەکەین کاکە
رانی تو دنگت کاغه خوش بید، فرادیان دنگت خوش بید. چاو کمی رستانه زور سپاس خوشحال بینگیو من لدنگت بو کاغه فرادیان رز بانه و قربان ارزوکم روش با روش برنامه تان محتوی باشتر و چاتر بید و خلق کرد دواری بتانن و تایبت شهرسنه کلکی لیور بگرن و هر وقت شرای حلق راو ریگه من با روشنو کنو سر بستر بنده همیشه هر بزی کاغه فرادیان سپاس و باشتاری کت اواره که خوشتان میبرازم کاکم زنگان دیار اوی که لدوست کنکان بو کاغ فراد رزی تایبتی مانه که فرق نکم و کروسان و فرقیم بلا هم کل شاری سنو تلفون نکن نکوی نبیره و بیره و ریانه تا پرنگتو خواه بلا کاغم زور بسی مو زمانه کر حال بیتنی اشتانه و ناس نامه درست کردن با اشتانه و بله جابر لوبا تشکر و انکم دو هاره و عزیز گلکا و قنه مشتاسه این من کرگا و جگه اند دو منه خالیا و بعدم ریز و سلاو مست بو همولای کن هر بجی ده باسه که من او بو کنگل ایمو وقتی که لروش خلات اصاوارکانی لموزگه لندن و نیویورک وشتا امین ریتو بله ایمه کردیش جیر چپوکه او ولاد کلا بتایبت تبی هر بارها من وتگما تاریخ کمان لا کلیب که او آنها بینی نو یه لا موزکان او آنها اثر کان بینی نو اوی پشکی به ولاتی بوده هوی او بلام به دسالاتی دیار ولاد مانه بلام دسالات پشکی بود چک مسلا سر اویش تی بینیک هک قبلا وابو شتکان دبوا بزانن ببینو بشوه خطو لکامی تاریخ بلا میسه اگر کلیکی ساده لجر اشعه که عبوریه معلوم یا تاریخی معلومه یعنی جمهوری اسلامی تالان یکد به تالان یه بابوی میجو کدون که کمزه تلفون ترمان لی آخرین تلفونه که خلید لبوکانو که خلید یعنو کاتد باش سلام علیکم که نزد جام تشکر سر چاوم برازم فرمو ممنونم بخور برازم سلاسی خودتو میوانه براز دکت دکم زور زور سلاس دکم هر بجی برازی فرمو این همه زور دو انا فقط ویستم تشکر یک لیو کم بله تکایه که خالی گیان زور سپاس تانکم برازم زور سپاسی دلسوزی تانکم امال خزمت گلی خو من دین که خالی گیان زور سپاس بخور برازم که اگ نزمه جانده تن بینم زور زور خلازم قربانی تو زور سپاس تاکم امیش بو گلی خو من از اینو کار هنری که من لپنای گلی خو من داره که خالد گیان ممنون با قربان کارزم که اگر نزدن جان کار گمر هر بجی قربان رزی تای با تیمانه با بنامالی برای زور سپاس و باشتاری کت سر او تاوانا خدا حافظ بیا هر بجی زور سپاس بله ایزان و خوشویستان کتی کیوا من نما و تلفن کن دا خری لگل که اگر مزفری برای زبا بسک من در جاده که اگر مزفر جنابت بیز گل کاری شو کاری چه کاری کی تری شکر ماوی آگه دار بوم که کاری دکوراسیون و گچ فری و اوشتانش تاگه بیز گل کاری شو کاری چه کاری کی تری هنری یکی والله من ماوی کل سوید هم بله بس سازی برای اثر قدیمی ماوی کلیسا و وکو کلیسا و کاخو شتکان اره برای کوانم بس سازی کرد بله گره تلویزیون و روزنامه گل سویدیش مخصوصا ستوکولم سویدیت کادات بلاگه تو مثلا کسی سویدی نه او کارب که که کم زفر؟ کانال یکویو نه با یکم دار حتی من بحث که کریا قبلا گروپ فرانسوی و ایتالیا یو کاری انا کرد بله گره من ماویک لشرکت ایک وک فرم گیوارا بله تک کورک بناو جاکی فرانسوی بو ماوی کار من کرد به یکو برای لفرموشتا بو بستازی و فرموشتا لواقع زور در امدی بابا من نتنیا دست کمی کم لونی شاید توانم برک باشتریش بیلو باشتریش کار کم جا بو خوام دست نام بکارو او بو که من لطک بشی کلتوری و هنری سوید قسم کرد
كليرة شوية كاس أبرسلته كارك أوينيت أجابة شو ما سيارة دروسيكي شون دروسيكي ترحكت شس سنة خرجوا أي بيان ماتريالا كتشس كان وقتا دوايا وكون دروس يكيت أم قشتا أي بيان خوان دانش لدى كارش ناسو شيانس برسي أكن أغر قابل قبول بو تماسة تكاقرن ممكن بيس نفر وفتي بيجن بيشنا هذا كيبا والله بخوشيو لچن جارا بيشنا هذا كان من قبول كريا وكاركان يسركو توفو بلا لان بشكل او كارغ المكرغا كاري پيكر تاشي شكي واني ها بلا پيكر تاشي چون اوان جارتا بشكي پيكر تاشي شبو واي مثلا ستون من بو كمثلا انساني لبو واي لبان شل شكاب ولايكيا مثلا بلا لبين شو بتواوي اوت بيتو اوت انفلان تاريخا يا فلان صف دروس كريوة تو مشوية بالثانيات حتى اغير تصوير ناقصي كيبو تو فتواني ساقي كيتو ساقي كيتو كت مثلا اغير بعضي كيبو بايا كانتو ناوي بزانانتو تازه دروس كياش بشوية قديمي بي بلا بريك لو كارغلا كاغم زفر او كاراني كا جناب تيكي ديار عنده جال ليريش حتما بيشانغا داناوا چند للا خلقي اروپا و سويد پسند كاركا ان جنابت والله بخوشيو هميشه لان ما يشكا كانا تابلون فروش ياغا سويدي كاريوانا سويدي اكثرا سنديانا چی بوه زیادر وانه که اوان کرده اشتی کردواری بوه یا اشتی گشتی بوه؟ من والله چه پرتر کار مدرنکان ها بله بله کار مدرنکانم حتی افره وقت است ماوی کلو بر کومنی کی بنا کومن شویستا لیکی کلو مدرسه کنری که بوگ ما لینه تلفونه کمی پیا کردو با سنی تابلو اکم بله برای کاش کل هست که من یه فر وقت کل کسانی به هوی او که ل فیس بوک وشتا شماره تلفنش می‌بینه با تبلوشتا تماس اگرین یه طرف کار مدیر نکنه حتی بعضی که منو تیم ل نمایش کاش تامن هنیا کم حتی حاضر بودن من حاضر نوگم بیشتر نمایش کاغذ لیوی نمایش کاغذ این دوایی فروشی کارم زفر باسی تراحیت کرد پیوسته همش شو کار تراحی بزنیان اگر تراحی بزنی سرکوتو تربه لکاری نقاشی شه دیار دو هنری جواز شو کاری تراحی انگرید رایی یکن و تراحی خو مقدمه هم کار پیکر سازی هم کار نقاشی ایتر به همش شو از کاری يعني هو نرجل تجسمي بدون تراحي نابي نابي بلام وقت تو ايجي ديديك تجسمي تو اتواني لبان صفحي كشرمجو دقيق او شتبيني واي برو وقت اس اگر تو بدون تراحي كاركي دليل بون تراحي نكروي واي هذي اونا مهارتي تراحي بيت بدون اوك قلمكت بكيشي برانكا برنگ تو فتوانید کارکت رابی بلام تراحی همو مرحله آموزش مراحل مقدماتی یعنی بناقش شوکاری تراحیه مراحل مقدماتی تو ابه تراحی کارکی واه کاغم زفر جنابت ام چند ساله لسویدی دیار سویدی شنرمندان شوکاری زور باشید یعنی شوازی طیبتی خویان هیا او دستکوتانه بگشتی که لدنیا لبواری شوکاریه دستکوی یا پیشکوی یا کسی که شتگی تازه دین تکایوا لوانه شوکاری لیره بکاری بینه جناب چه ازمونی کد لکاری شوکاری لولاتی سوید بطایبتو لأروپا بکشتی ورگشتو با پیشکوتنی کارا کاند لیره بریک فرمو رنگ توانیویا نقشی که فرگوری بید لجیانی او خلکا و حتی لصنعتا للیباس پوشینا
لدكوري خيابانا كانا لرازان نوي مالا كانا نقش كي فرهم ديس كرنجي زوري شي بيدان خلق بغشت هو اتوانم بيرم فورموران لجياني خلقكا بشويكي آغاهانا بكار بريكت هو مهم ولي لما كان ما هنري ما جامعك ما كم تر بشويكي ناجم بشويكي نا آغاهانا بكار جيت بلام بشويكي نا هما هنك استفاده لها كريه مثلا هيت وقت للباس كانا ارش بوانا كام رني ام كوتا بمشر والله خويانا بريتر با جنسكي توجوكا توجوكا اگر قصيش كي بيجي بابا بيجي نقوى ربابا هاتكي قرا قيمتا واه او دارك دارك لا فورمو رنگ ضعيف لا كومال قايمة بلا او اگر لكارگلي هنري لتابلو شيشا توجو فراكش كت بشكي واسا آواتا كاني خوين آرزو كاني خوين لوا اوينن لناو تابلوكا اوينن آي چندوانا اي خاطف كتشتي كيتر يعني رابطي راسو خوينيا لگر كومالگاكا بلكو پیوندی هيا لگر جياني كومالگاكا من باش كاكم زي خلقي اما بغشتي چنده هوگري کاری هنری بکشتی و کاری شو و کاری به تایبتین بان منه کبره که اروپایی یا کسی که اروپایی حاضر لپینج هزار تا دوسته هزار تا ملیونیش بده به تابلویک ام خوشویستیه با کاری شو و کاری با تابلویک چون درسته به للای انسان با چی للای ما او خوشویستیه نیه تا کوستا جانه من بشه که تقلیده او سکر مثلا اوینی حتی لأروپایی شو لفرم حالا کن تابلو گلی که اندانیا کشتی بازاری و کارگل چینی و اوانا ولی اوینی مالکی سویدی کمتر تید تابلو کی چینی کل دکانه کانه هست بیسیند او یکل دقیقا لا کومالگا که خوش بنا هر او هست نیرم بطور مطلق بلام بدر صلی کی کم و تین لا کاری لی هنرمنده کن خویان هر واقع جناب لپیشا اشارت پیکر استفاده کن مثلا ایویند اگر تابلو کی هنری بید از بابا اکساکا هر زانترا با قیمت دانه بم یا مثلا ارزشک تابلو کی چینی بازاری با هنرمندی کی ناشناس حاضر بیسند بلام حاضر نیه با تشویق هنرمندی که خواه تبلیک او پول بابا و کربی که با مالکه با جوانی بلام ایوینی لو ولاتی که وقت سویده با تشویقی یک هنرمند تبلیکش لحاظی هنریو فرو وقت لعوازه بلام ایسه نیکا با دیواره بیا اصلا دلیل که اگر نیتا با سی جنابت که اگر زفر ام شعوره چون درسته به لاخل کیه ما چی بکره؟ بشه که اوه که هیشتا کو درکی هنری کاملگای ما با هم ضعیفه و ارزش بو ارزش که خویدانیت ضعیفه نه تنیا هنر نه تنیا هنر همیشه شدی بگانه من پی باشتره مثلا لکردستانی که مثلا لسلیمانی بلا لحولیر حتی او آوت اگر لپاکت آبید و ترکی بید فره پی باشده که اگر لکمپانیه که کردستان خومن روسی که باشده لشتکان بیگانه من پی باشده خوبا کم زانی نویش لراسی ده اولا هنرا زوره یا مثلا خطا بو خوطان زن لموسقیا لگرانی که اصلا حالیش نوی لترکیه که ایجاز اروید کورانی ویژه که ایمه تقلیدی اکاد پیان باشتر لوکا کورانی ویژه که خومن تقلید با این کورانی ویژه خومن بیرتو تشویق بکرید
بو برای گرانی ورگی ترکی لموزیک سینا کانش مانا وایل که تو ایوینید فره وقت نرمون لموسکی رسنا کان من کلکوار بگرن که کلاوی که اکن کسریان لخلقی شوشوین که کمزه جناب چند سال لسوی درژی امجد کرد با او که کاری او کارانی که لکلیسا کن یا لکنشک کن کرد تا بیش گلو چه کاری کیتر چه چاله کیتری هنرید بود چند جار پیشنگ آشته دانه و چون چونی بود نه زینگی در اوی ولاد تا اگه انسان مرحله کی بهره برداری خاص جیانی هنری وکو هو بی چاویلی اکن ابی زینگی کترت بید وکوشتی که لاو کی تو اشتاید در آمده کی ترت بید حتی گورتن هنرمندکانی اروپایش همیشه حتی خانندکانیشان لپالی جیانی هنری کانا کاری کانا شوی منیش دستم داو بپره کار این رنویرا کردن بله رنویرا کردن تازه کردنوی شما تازه کردنوی برک حتی ساختمان سازی کردن و برک لمالا مالوی لکاغذ دیواری و بگرا تا دیوار نیانو چون بیرم دکور کردن امیش به شکل جیانی من بو بله که بتوانی پی برژی و لپالی شک کاره هنری که بردوام که بله بله که کم زیان جنابت او کارانی که کردو تا دیار پی کرتاشی و کاری گچ پروشه و کاری لکم بوارا زیادتری که کم زفر خواهی بسر که تو زانه من بو خوام معتقد باوم که بتوانم کاری شی و کاری اکا زیادتر پره بام ملام چگره کن به چگره کن نوید ویجوی بشکلی کس لهنر وصل به یکو مثلا تو ترحی گره کن بید زمان اک انسان اک کشید بنیام اک کشید لیکی لطابلو کنده ممکن لچن لو تو ام انسان بکشی لچن زاویو وقتی اولی خود به خود او مدسمه که مدسمه تو لشش زاویو تید تراحی انسان که اکید بس خود به خود تو بعضی وقت کارکت شکل شوک مدسمه بخواه او اگری او اصلا تیکل آون گشتی که اگم زفر لأروپا زور شونه چه بنیم به طبعه ل خسخانه کنه لشونه گشتی کنه لاداره کنه هند جار کاری شوکاری وکو چاره سری چاولیه کن چنده کاری شوکاری کاریگری لسر مروف هیا گره الان کارگل هنری هر وقت لباس پوشین بله تو ایوینی ممکنه لباس کوینی لیرا مدلکه و رانگه ایجی هندی ها یا موبیل دانشت نوینی ایجی عربی ها رنگ موش بیا مثلا رنگ الافریقایی چونه رنگ اروپا نرمتره نرمتره جا واسه که لواقع تو اشه گره کد بید زنی مخاطبه کاند کین بر اساس مخاطبه کاند بید کارگل تابلو نقاشی حتی دکور شونه که رستوران اک تو دکور یکید ازنی که گلتین بوینه دار ایا کابرای کتید با اصراحت دوائی کارکی بید مثلا دانوشه لینا هاوی اک بخواد یا هنه بخواد و برو ایچ سرنجی اشتر یا اروید وکو دانسینگ اک حلکا گرم دا بید لینا رنگ لینا نقره کی یعنی هموشتکان لیره بمبست بکار دینه بله هموشتک مبستی تایبت یعنی جا او یک بنیام ببی بشوی که آگاهانه بد آگاهانه منظور بیا بدرک لک
دەرکی درۆست لە کۆمەلگا کارەکان بکەن. بەڵێ، پاش کاکەم زێ کاتێکی زۆرمان نەوە، پێم وایە دوو دەقەیەکمان ماوە. کاری تازەی کاکەم زەفەر چییە بە تەمای چیت؟ کۆمەڵی تابلۆت ئامادە کردوایە بە تەمای پیشانگای بەگشتی بە تەمای چیت بیکەی لە داهاتووە؟ وڵا کارەکان منە وەسەکە ئەکسەرەن و هەموو ڕۆژێک لە بەشەوەگل معلوم ئێرایە یا هونەرمەند پێم وایە وەکو ڕووبارێکە وێسانی بۆ نیە، حتا ئەگەر هیچ کارێکیش نەکات شت فێرەوێت بە تواشاکردنێک بە چاولێکردن لە نمایشەکە بە بیرکردنەوەی حتا بیرکردنەوەکە. ئەلان وەکو من بێژم کاک نەجمە بە چی بیرەکەیتەوە؟ کاک نەجمە هەمیشە بەوە بیرەکاتەوە ڕخنە لە کارە گۆزەشتەکانی ممکنە بگرێ بۆ کارە تازەکانی شتێکی تازە ببینێتەوە. کە منەوە پرسیاری لە جەناب دەکەم، دیارە ممکنە جەنابت بە شێوەیە پوختەتر جوابی خۆت بدەیتەوە کە جوابی منیشە بیخەیتە بەدەست ئەو خەڵکە. بەردەوام ئەگەر لەسەر جادێک شابچی تەڕێگا بیل لە کارە هونەریەکان دەکەیت، بیل لە شتێکەکەیتەوە کە بتوانین داهێنانێ کارێکی تازە بکەی. زۆر سپاس کاکەم زەفەر، یا من هیوای سەرکەوتنە بخواتم، دەست و خۆش بێ کارەکانە، زۆر جوانە، هیوادارم بەردەوام بیت و دڵسۆزی گەل و نیشتمان هەراوە کە تا ئەمڕۆ بیت دڵسۆزی گەل و نیشتمانەکەت بیت. زۆر سپاس جاییتر. ممنونم، خۆش بێت دیسان، سپاس بۆ هەموو لایکتان. هەر بژیایزان و خۆشەویستان، زۆر سپاس بۆ بەڕێزانەی کە بە تەلەفۆن بەشداری بەرنامەکەمان، و زۆر سپاس بۆ هاوکارانی بەڕێزم کە هاوکاریان کردی نەوش وێنەیانەی کاکەم زەفەریان ڕێکخست لەگەڵ موزیکا. لێرە داهاتینە کۆتایی ئەم ئێوارە باشە، تا ئێوارە باشێکی تر بە بەختەوەریتانت فێری. قول أي يا زاهدنا.
Thank you.